ئەمڕۆ چوارشەممە دووی ئەیلول پەرلەمانی کوردستان یەکەم دانیشتنی خولی پایزەی دەست پێکرد. بە پێی کارنامەی سەرۆکایەتی پەرلەمان بڕیار بوو خوێندنەوەی یەکەم بۆ پرۆژە یاسای بەکرێدانی مولچی حکومەت و خوێندنەوەی دووەمیش بۆ پێشنیازە یاسای ئەرک و مافی نەخۆش بکرێت. بەڵام دانیشتنەکە دواخرا و هیچ خوێندنەوەیەک بۆ پرۆژە یاساکان نەکرا. ئێمە پێشەوەی کۆبنەوەکەش دەست پێ بکەین خەلەلێکی تەکنیکی کارەبا هەبوو لەناو هۆڵەکە زۆر زۆر گەرم بوو و بابەتی خوێندنەوەی دوم بۆ ئەرک و مافی نەخۆش زیاتری ئەویست. بۆیە ئێمە وەکو دەستەی سەرۆکایەتی مشۆرەتێکمان کرد کە بڕگەی کۆتایی کە خوێندنەوەی یەکەم بوو ئەوە بخەینە بڕگەی چوارەم، بابەتی تر سبەی سەعات دە ئێمە کۆبنەوەکان دەست پێ بکەینەوە بۆی تەرخان بکرێ بۆ خوێندنەوەی دوم بۆ یاسای ماف و ئەرکی نەخۆش. بەشێک لە فراسوێنەکانی پەرلەمان لەم وەرزەدا دەیانەوێت پرۆژە یاسا و پێشنیازەکانیان ئاراستەی دەستەی سەرۆکایەتی پەرلەمان بکەن و بە پێی پێڕەوی ناوخۆی پەرلەمانی کوردستانیش لە دەستپێچی هەر وەرزێکدا فراکسیۆنەکان پێویستە لە ماوەی یەک مانگدا پرۆژە یاسا و پێشنیازە یاساکانیان بنێرنە سەرۆکایەتی پەرلەمان. پێشتر پرساندنێکمان یادداشتێکمانەیە بە پرساندنی سەرۆکی حکوومەت و جێگرەکەی وەزیری دارایی و بوو سەرۆکایەتی پەرلەمان گەڕانیەوە و لەم ڕۆی ئێمە ئیمزامان کۆکردوێتەوە بۆ ئەو بابەتە و بە جددی ئیش لەسەر ئەو دۆسیەیەکەین و هەر بارێکی تری چاودێری هەبێ ئێمە لەگەڵ هەنگاو بە دەرکردنی یاساکانە کار بۆ چاودێری حکوومەتی شەبین و بە جددی ئیشی لەسەرەکەین لەگەڵ ئەوەیشا فشارە دروستەکەین کە ئەبێ لە مۆرزە پرۆژە یاسای بجێ بێتە پەڵ. لە خولی پایزەیدا پەرلەمانی کوردستان پێدەچێت بابەتی بودجە بە حکوومەت تاڵ بکات و پاش 7 ساڵ پەسەندکردنی بودجە بگەڕێندرێتەوە هۆڵی پەرلەمان و پەرلەمانتاران گفتوگۆی لەسەر بکەن. ئێمە پێشتر چەند جارێک یادداشتمانداوە بە حکوومەت هەرێمی کوردستان پرسیارمان بە ئاراستی بەڕێز وەزیری دارایی و ئەنجومەنی وەزیران سەرۆکایەتی ئەنجومەنی وەزیران کردو لەم بارەیەوە و داوای پرسانی وەزیری داراییشمان کردو لەسەر هەمان بابەت، چونکە بودجە پرسێشی گرنگە لە ساڵ 2015 بودجە نهاتۆتە کوردستان، نهاتۆ پەرلەمانی کوردستانەوە. بەشێک لە چێشە داراییەکانی حکوومەت هەرێمی کوردستان پەیوەستن بە تەصدیقنەکردنی بودجە لە پەرلەمانی کوردستاندا، چونکە پەرلەمانی کوردستان تاکە مەرجەعیەکە بتوانێت بە شێوەیەکی تەندروست دابەشکارێکی یەکسان لە بینی لایەنەکان، لە بینی شارەکان، لە بینی ناوچەکانی هەرێمی کوردستاندا بکات بۆی کە پرۆژە یاسای لە وەرزی یەکەم و دووەمی خولی پێنجەمی پەرلەمانی کوردستان 65 پرۆژە یاسا و پێشنیازی یاسایی پێشکەش کراون و لەلایەن پەرلەمانەوە 10 پرۆژەیان ڕەتکراونەتەوە و لەلایەن حکومەتیش 12 پرۆژە ڕەتکراونەتەوە. ئەوانەش پێویستیان بە پاڵپشتی داراییە تا ئێستا پشتیوانی نەکراون. 10 پرۆژە و پێشنیازی یاساییش پەسەند کراون و 38 پرۆژەشیان لە بەردەستی پەرلەمان ماوە بۆ کارکردن لەسەری و 21 پرۆژەشیان پێویستیان بە پاڵپشتی دارایی و ڕەزامەندی حکوومەت بووە، بەڵام تا ئێستا حکوومەت ڕەزامەندی دەرنەبڕیوە. ئەگەر پێشتر ئاڵۆزیەکانی پەرلەمانی کوردستان و کێشەنیوان فراکسیۆنەکان وای کردی بێت دانیشتنی پەرلەمان دوا بخرێ بۆ ڕۆژێک تر، ئەمڕۆ کێشەی کارەبا و کێشەی تەکنیکی ناو هۆڵی پەرلەمان وای کرد دانیشتنی پەرلەمانی کوردستان بۆ سبەینێ دوا بخرێت. ئەیوبەرتی تۆڕی میدیای ئێستا هەولێر.